سلاوتان لەوێ قوتابیانی خۆشویست. ئەو جارە بینەوە بەندی نوێ بەندی یازدەی پێشتر کە دەکاتە دەی ئەو ساڵ هەندی ئاوێتی ئەندامی تر بەندی یازدا وچ پێتانە گوت ئەمەر حەزم لێ بوو ئەر وەچی تەسەرسولە قەدیمەکەی بڕۆ هەتاکو بچکە بەندی چەندێک ئیشمان پێ بلێ کە منێولۆتانم باس کردێ. بەندی یازدا هەندی ئاوێتی ئەندامی تر هەندی ئاوێتی ئەندامی تر کەواتە کیمیای ئەندامی دوو بەندە لە کتێبەکەی خۆمان بەندی یەکەم هایدرۆکاربۆنەکان لەگەڵ توخمی کاربۆنیشی زۆر بەوردی باس کردیە پاشانیش دێنە سەر ئاوێتی ئەندامی تر واتە لە بەندیدا باسی نەوعە ئاوێتەکمان دەکرد ئەندامی تەنها گردی لە کاربۆن و هایدرۆجینی تێدا پێمان دەگوت چ هایدرۆکاربۆنەکان ئەو جارە ئۆکسجین دێتە ناو مەوزوعی دەتانین بڵێن جەماعەتی هالۆجینەکان دێنە ناو مەوزوعی و یان نایتروجین ئەو زەهر جاری بە شێوەیە هەشت ئاوێتی تری ئەندامی دەخین لە کحولی هەتاک و ئەمینی دەبتە دوو کرد و کارلێکە ئەندامیەکان کەرتی سێم و پۆلیمەرەکانیش دەبتە چ دەبێتە کەرتی چارە پێش ئەوەی دەست بە ئاوێتی یەکەم بکەین کحولەکان لە ئاوێتی ئەندامی تر با بزانین کۆمەڵی فرمانی چییە کۆمەڵی کارا چییە کۆمەڵی کارا یان کۆمەڵی فرمانی یان فانکشنەڵ گروپ ئایا فانکشنەڵ گروپ چییە گردیلەکە یان کۆمەڵە گردیلەکە گردیلەکە یان کۆمەڵە گردیلەکە بەرپرسە بەرپرسە لە هەموو سیفەت و تایبەتمەندی ئەو ئاوێتە ئەندامیی کە لە سەریەتی هەروەها بۆ پۆلینی ئاوێتەکەش بەکاردێت بۆ نمونە ئەمە هەر ئاوێتەکی دەخینی کۆمەڵە چکارەی تایبەت بەخۆی هەیە بۆ نمونە دەڵێن بۆ کحولەکان لە ئاو دەدەتوێتەوە چونکە کۆمەڵەی هایدرۆکسیلی تێدایە کە کۆمەڵی کارەی کحول لەبەر ئەوەیدا ئاو دەدەتوێتەوە دەڵێن لۆ کحول پلەی کوڵانی بەرزە لەبەر کۆمەڵی هایدرۆکسیلەکە دەڵێن لۆ ئەمینەکان بە تفتی لاوازا دەنرون چونکە گردیلەی نایترۆجینی تێدا ئەو جەهەریەکە و تایبەت بەخۆی واتە هەر ئاوێتەیەکی ئەمە دەخینین کۆمەڵەیەکی کارەی تایبەت بەخۆی هەیە کۆمەڵەیەکی فرمانی تایبەت بەخۆی هەیە هەشت ئاوێتی ئەندامی دەخینین و لەگەری کۆمەڵی کارەیەکانی دەخینین ئەو جەهەریەکە و بە لە کاتی خۆیدا یەکەم ئاوێتی ئەندامی تر ئەویش چێیە کحولەکانە کحولەکان دەتانە بلێم هەندێک دووری درێژتە لە ئەوان کە ئەوان کە زووتر تەواو دەبێ کحولەکان ئەو ئاوێتە ئەو ئاوێتە ئەندامیانەی کۆمەڵەیەکی هایدرۆکسیل یان زۆرتری تێدا کۆمەڵی هایدرۆکسیل چێ جەماعەت کۆمەڵەیەکی بۆند ئۆ ئێچ نەرێی ناقص ئۆ ئێچ بۆند ئۆ ئێچ کۆمەڵی هایدرۆکسیلە یان زۆرتریش لەو ئۆ ئێچەی تێدایە شێوجی گشتی کحولێک هەر ئاوێتەیەش دەخینین شێوگی گشتەکە لەگەر دەخینین شێوجی گشتی کحولەکان چیە ئار ئۆ ئێچ ئەدی کۆمەڵی کارەیەکەی دەبێتە چ بەند ئۆ ئێچ ئەومان لە بەندی سێمیش خوێندی لە ترش و تفتەکان ئەگەر بەبیری دبێ خوێندیتت دەڵێ ئەو ئاوێتە گردیانەی کۆمەڵەیەکی هایدرۆکسیلیان تێدایە یان دەبنە ترش یان دەبنە ئەمفۆتیری لەوێن دەر قەزدی ترشە ئۆکسجینیەکانە هەر لەوێن دەرباز دەکا تاکو ئۆکسجین زۆرتر بی جەمسەرداری نێوان بەندی هایدرۆجین و ئۆکسجین زۆر دەبیتن بەمەش زووتر پرۆتۆنەکە دەڕوات ترشەکە بێسر دەبێت ئەوە لە بۆچی لە بۆ ترشە ئۆکسجینەکان بەڵام ناو ئاوێتە ئەندامیەکان کاتێک کە ئۆ ئێچ تێدا ئەو وەختی پێ دەرێن کحول نەک قەزمان ترشی ئۆکسجینی بوو لێرانە لێرانە پێی دەگۆترێتن چ پێی دەگۆترێت کحولەکان یاسای گشتی کحولەکان لە نێو کتێبی نیە پێویست ناکات لەسەر خۆت بکەیە بارگرانیەک ئەگەر لۆ خۆت زانیت ئەوە شتەکی باشە بەڵام هیچ شتەکت لۆ زیاد ناکات لە بەکەلۆری چونکە لە کتێبیدا نییە کۆمەڵی کارەکەی دەبتە ئەوە شێوگە گشتەکەی ئار ئۆ ئێچ ئەگەر لێی تێبگەین زیاتر ئەمە بەس بە ئەلکان دەیخێنین کاتێک کە
الكانك سي بيتا سري لزياتي اتش كي او اتش بيتا سري او ميثانا كاتي كوموليتش هيدروكسيل يان زياتر شويني هيدروجيني هيدروكربون دغريتو او وقت دبت سي دبت كحول بونمونا او ماده او سي اتش 3 او اتش يعني بيشتر بوماند جود ميثان او جاربو بريتس ميثانول يعني لسرت وزن شي كحول كان ناوي لدني لسر وزن الكانول ناو نانك لسرت وزن شي الكانول او دبيت سي دبيت ميثانول اقرب بكرتي او ابن وسيم خد نسي سي اتش 3 او اتش زياتر CH3 CH2 OH يعني C2H5 OH كفيشتر خينديته بس كريالة لهندك زي او ناويتيا إيثانول ونصر لوج ماري نادي تسكى لي ربي يكل لي او اوه لي ربي هر لسا كاربون يكم لي ربي لسا كاربون يكم او جارة نمونيتر CH3 CH2 CH2 OH درشتين زنزيرة تسان كاربونة درشتين سي أتونا بي أكسزينة كيف حسابك باشا أو كاربونية لو لها دس فيبكا كتسي لينزيكا كومالي كاري لينزيكا يك دو سي دبتت سي يك بروبانول لو رقم يكم دا سنك أجري دو بروبانول إشي بس لإيثانول يو إتازا خيمان هر دبتو رقم يقلو يكي بيزناكات او جار CH3 CH اگه دارن کمالای کاری کنن بنده چی پیگ دینی راز ایچ اگلاده که بیتا هر دی بیت سر بند بیمینه توا CH3 او دی بیتا چه دو پروپانول سنبول او دو چی اکترینه یک پروپانول و دو پروپانول تانی میرین چی اکترینه شادل ایزومر ایزومر یک تینه اوانه هر دو چیان سه کربن و هشت هیدروژن و اکسیژن که ولام او کاملی او اچ لکربن یک کما او لکربن او ایزومری پکاتی یک تینه نگ بشه وی اندازه سی اچ 3 سی اچ او سی اچ 3 سی اچ او اچ سی اچ 3 درشتین زنجیره چند کربنه سه او اینا کوشتن درشتین زنجیره ده بتلق او یاند کومله کاری اکیت لولای دس پی پک کومله کاری نز لنزیک نگلا علاقه کی دبت س س مثیل دو بیوتانول لموقع س مثیل ولا موقع دوم تسمان هي او اتش مان هي لو درن دو بیوتانول او دلو اول کی دگرتو ل س بیوتانی کاتا ل کاربونی رقم دو تسمان هي او اتش مان هي يعني هيك CH3 CH OH CH2 CH CH2 CH3 CH3 ليشتين زنجيره كم كربون 5 5 بنزين 6 6 شمن يا اها وعلي بي 6 دبت اويان دبت لقي مثي دبتا للي كان لي دس بيبكم لولاد دس بيبكم يك دو سي تاع يعني لولاد دس بيب كرد با قوم لك هذا كرت بينزا ولا ملي راني للدوام اس دبتا تاع سار مثيل دو هكسانول بهما شي وكاتا ام زارك يتك جي قسم قوتم باش اوي الكاني زنجيره باشان الكاني القى دواي الكين اقرب الطايب زاني بيوستد بكز نامني لو ناوناني طال بس بخيني هو دا زاني موضوعتي استالباتي وربيهم هكسان دري هكسانول لقا كان هر وچي زارانا قوند زوجتد لداوا ناكاتا او زا كحول دشيد يب كومالي او اتش تي دابيتن او وقتي باش قريتي دا ديني اول دشيد دو كومالي هيدروكسيدي تي دابي او وقتي باش قري دايولي دا ديني ها داي دايول و اگر سه کومالی هایدروکسیلی تیدا بی او وقتی دلین سه ترایل باش بانمونه CH2 OH CH2 OH او ده بیتا چه یک و دو
إيثان دايل دايل أو دايلك يان عينن شيوجي جردي بلام لبيغاتن زياواز أو دبتاتي يكتر يك يك إيثان دايل قد دو كاربون باشا يك يك إيثان دايل ويك دو إيثان دايل تي يكترين هاي زمر يكترين وردو چان دو كاربون وردو چان ششو هيدروزين وردو چان دو أكسزين تده او دو تي يكترين هاي زمر يكترين CH2OH CH OH CH 2 OH رشتن زنزيلة 3 كربونة دبيتة 1 2 3 بروبان ترايل ناو باوكي دبتة 3 غليسرول كأوش لبكار هنا نكان استاباش كمشتك بحسي لك باش بابي لسر روشتو بكارهناني قصيبك لسر روشتو فيزيائي يكامتا لبو اوي بدزواني روشتو فيزيائي كحول التيه بغينم تبي زالي يكام امن تيه بغينم بندي هايدروزينيتيا آيا بندي هايدروزينيتيا بندي هايدروزيني هايدروجين بوند لصفي دهيا لأخيرا كان زور بي زوري يعني ده طانا ملين هموي مكتبة كان ناخين تنك وقتي لبر كورونا توشي تبوين توشي كارنتيني بوين بندي هايدروزيني بنديكا بيك ديد لنيوان بنديكا بيك ديد لنيوان چيوچي لنيوان هايدروزينو تخميشي كارو سالبي برس برس ودبيت هيدروجين كاش بتخميشي كارو سالبي برس لكابت بنديكا بيك ديد لنيوان چه و چه هايدروزين لقل چه تخمه چه كارو سالبي برز بونمونه اكسدين بونمونه فلور بونمونه نيتروزين بونمونه كلور و دبه هايدروزين اكش بتخمه چه كارو سالبي برز لكابت اه اگا دار با اوي امال رانا ما بس مانا لو بنده تاو توي دبقين قزمان كارو سالبي برزك اكسدين واتا هايدروزين با اكسدين لكابت ولا همان كاتيج ده اكسجين وجودي هبي او جت دروز دبيتن بندي هيدروجين دروز دبي بونمونا اگر دكاني او تطوان اللي نيوان خويان بندي هيدروجين بيك بينن گردي او بل دتوان سنك او هيدروجين با اكسجين لك او ش اكسجين وجودي هي دي سان هيدروجين با اكسجين او دبتت دبت هيدروجين بو كاتا او لوي بلي كلاني اون دبرزت سنك يكتراچاين تنو كاني زوره بو هيدروجين بندوا في وستد بوزير چي زور بوت يكشكادني چه بوت يكشكادني او بندانا كات گردكاني او چانيا بندي هيدروجيني لني وانيان باشا بابزاني سمان في وست ليرانا عمل بو وصفي بلي كولانو وصفي توانويتي في اسم بو بندي هيدروجيني كام استراكت لك نما استراك استراكم دي با او بي تايب برينو او درسك يبا زاين لم تيدك في مكان كتير. تمشاك. آية كحول كان. لنيوان خويان. بندي هيدروجيني بيجدينن كحول كحول. لنيوان خويان بندي هيدروجيني بيجدينن. بونمونة. ميثانول. ميثانول سادة ترين كحول. أو تازة. للأبركيت لبعسم كردية. CH3OH. لقل قردية H3 ميثانول. CH3OH. ايه او بدي بيك ديكا تازة باس ما قل مادم او اتش تي ده دل نيابة او بنده بيك دي بندي هيدروزيني بيك دي واتا كحولة كان دتوانن لنيوان خويانت بيك بينن بندي هيدروزيني بيك بينن ايه كحول لقل اوي
دەتوانی بەندی هایدروجینی پێک بینی کحول و ئا بۆ نمونە کحولەکە CH3OH میثانۆڵ بە نمونە بینینەوە و هەروەها گردی ئاو H2O بەڵێ بەندی هایدروجینی پێک دێتن چونکە هایدروجین مانەیە بۆ ئۆکسجینەوە لکایە ئۆکسجینیش وجودی هەیە بەڵێ ئەو بەندەیە چی دێت پێک دێتن کاتە کحول لەگەڵ ئاوی دەتانی بەندی هایدروجینی پێک بینی ئایا ئەلکانەکان دەتوانن بەندی هایدروجینی لە نێوان خۆیان پێک بینن ئەلکان و ئەلکان ئەلکان قوربە سەرێکە ئۆکسجینی ئەلکان هەر بە خۆی بێجەم سەرە بەس لە بۆ ئەوەی فێر بی باشترە لە پێشت دوو گردی میثان بکەم ئەوە میثان ئەوەش میثان ئایا ئەو بەندیە پێک دێتن نە کاربۆن کاروسالبی بەرز نییە ناتانیتن بەندی هایدروجینی پێک بینیتن لێی ئەلکانەکان واتە هایدروکاربۆنەکان ناتوانن بەندی هایدروجینی پێک بینن ئایا ئەلکان لەگەڵ ئاو دەتانی بەندی هایدروجینی پێک بینی ئەلکان و ئاو بۆ نمونە گەردێکی میثان دیسان بچێشین بە شێوەی پێکهاتنی درێژ ئەگە بەبیرت بێ ئەو هەمان پێگوتیە ئەوەش ئاو ڕاستە ئۆکسجین هەیە ڕاستە هایدروجین هەیە بەس لەبەر ئەوەی ئەو هایدروجینە بەستراوە بە توخمێکی کاروسالبی نزم هیچ هایدروجینێکی نییە بەسترابیتەوە بە توخمێکی کاروسالبی بەرز لێی ئەو بەندە هایدروجینە پێک نایەت ئەوجا ئەمن ئێستا حالیان ڕوونکردنەوەکت دەدەمێ ئەو دەرسەکەت لۆ شەڕح دەکەم بۆ وەسفی پلەی کوڵان باسی بەندی هایدروجینی ئاوێتەکە دەکەم لە نێوان خۆیان بۆ وەسفی پلەی کوڵان باسی بەندی هایدروجینی ئاوێتەکە دەکەم لە نێوان خۆیان بۆ وەسفی توانەوە لە ئاودا باسی بەندی هایدروجینی ئاوێتەکە دەکەم لەگەڵ ئاو جارێ ملیچم لۆ شەرح نەکردیە بەس ئۆندەت پێدرێم بۆ وەسفی پلەی کوڵان باسی بەندی هایدروجینی ئاوێتەکە دەکەم لە نێوان خۆیان بۆ وەسفی توانەوە لە ئاودا باسی بەندی هایدروجینی مادەکە دەکەم لەگەڵ ئاو لەسەر پلەی کوڵان دوو قسەم هەیە لەسەر توانەوێتی سێ قسەم هەیە یەکەمیان پلەی کوڵان پلەی کوڵانی کحولەکان بەرزترە لە پلەی کوڵانی ئەلکانەکان چونکە کحولەکان لە نێوان خۆیان گردەکانیان دەتوانن بەندی هایدروجینی پێک بینن بەڵام ئەلکانەکان ناتوانن بەمەش پێویستت بە وزەیەکی زیاترە بۆ تێکشکاندنی ئەم بەندانە بۆیە پلەی کوڵانیان بەرزترە کاتێک کە بەراوردیش دەکەیت دەبێ مۆڵە بارستەکانیان نزیکە یەکسان بن یانی مەوزوعەکە بەراوردەکە بەس لە نێوان ئەوەیە کە ئەو بەندی هایدروجینی پێک دێنی ئەو بەندی هایدروجینی پێک دانی هەتا هێزی پردبوونی لۆندۆن بە چێکتری بیت کەواتە میثانۆڵ پلەی کوڵانی لە ئیثانی زیاترە ئیثانۆڵ پلەی کوڵانی لە پرۆپانی زیاترە لێی کاربۆنیش زیاد دەکەم لەبەر ئۆکسجینەکەی ئەوبەری لۆی تەمیز بیتەوە لە ڕووی بارستەوە پلەی کوڵانی پێنتانۆڵ زیاترە لە پلەی کوڵانی هێکسان بە کورتیەکەی پلەی کوڵانی کحولەکان زیاترە لە ئەلکانەکان چونکە کحولەکان دەتوان بەندی هایدروجینی لە نێوان خۆیان پێک بێنن بەڵام ئەلکانەکان ئەو بەندە پێک ناهێنن هەروەها کحولەک ئەگەر دوو کۆمەڵەی هایدروکسیلی تێدا بێت دەتوان پلەی کوڵانی بەرزترە لە کحولێکی ئەگەر یەک کۆمەڵەی هایدروکسیلی تێدا بێت چونکە ئەگەر دوو ئۆ ئێچی هەبیتن دایۆڵ بیتن توانای دروستبوونی بەندی هایدروجینی زیاترە لۆیە پێویستت بە وزەی زیاتر هەیە تا ئەو بەندانە تێک بشکێنی لۆیە پلەی کوڵانەکە چی لێ دێتن زیاتر دەبێت بۆ نمونە پلەی کوڵانی ئیثان دایۆڵ زیاترە لە چێ لە پرۆپانۆڵی چونکە ئیثان دایۆڵ چەند ئۆ ئێچی هەیە دوو بەڵام پرۆپانۆڵ چەندی هەیە یەک کەواتە پلەی کوڵانی کحولەکان جگە لەوەی لە ئەلکانەکان زیاترە و لە نێوان خۆشیان تاکو کۆمەڵی هایدروکسیل زۆرتر بی پلەی کوڵانەکە چی لێ دێتن زیاد دەکات بەلە سنبل ژمارە کۆمەڵی هایدروکسیلەکە کاریگەری لەسەر پلەی کوڵانەکەی هەیە تاکو کۆمەڵی هایدروکسیل زۆرتر بیتن بەندی هایدروجینی زیاتر دروست دەکات لە نێوان خۆیان بەمەش پلەی کوڵانی زیاد دەبێت ئەوە دوو قسە لەسەر چ لەسەر کحولەکان قسە یەکەم چ بوو کحولەکان پلەی کوڵانی زیاتر لە ئەلکانەکان کە بەندی هایدروجینی دروست دەکەن ئەوانە دروست ناکەن بەڵام قسەی دووەم ئەوەیە کحولەکان لە نێوان خۆیان تاکو کۆمەڵی هایدروکسیلی زیاتر بیتن
ولی پلانی تیلی دیتن زیادتر دبیت سون که من دی هیدروژنی زیادتر بگن. ابو موضوع اتوانه وی سی قسم ها. موضوع اتوانه. کحول کان لول آوده توینه و بلام الکان کان نتوینه. اخوی اما بندیه کمان لترک ریوانیه. لبندیه کم را باز دکا ایثان والله آوده ده توی تو تون که بندی هیدروژنی لگل آو بگ دینیتن. لبندیه کم را اقصی باز دکا. باشه. قصه که اوه هر مادیه لگل آو بندی هیدروژنی پگینه کات لگلی دیه کلبو گردکان یکتریان را چشه کات لگلی دیه توی تو لو کحول آوده ده توی تو بلام الکان کان ناتوینه و تون که کحول کان دتوان بندی هیدروژنی لگل آو پگ بینن بلام الکان کان ناتوانه تازش بتانم بود دو موضوع توانه وی باسی بندی هیدروژنی ماده کده کم لگل آوی آو بندی هیدروژنی پگ دینی دیه توی تو لگل آوده آو بندی هیدروژنی پگ نه اینی کات ل آوده ناتوی تو دوام قصلا ستوانوی اگر کحولیک دو کوملای هایدروکسیلی هبه اوا توانوی زیاتر وگلوی یک کوملای هایدروکسیلی هبه لوانسا اگر کحولیک دو کوملای هایدروکسیلی هبه بندی هایدروژنی زیاتر لگل او دروز دکات بمش توانوی تیا زیاتر قصه سیا سمعت اگر اوا کحولیک بیتن CH3OH او جارة CH3CH2OH او جارة CH3CH2CH2OH بهمان شو CH3CH2CH2CH2OH لكحول ده دائما لهمو وقتشي بندي نيوان هيدروجين وكسين بندي اشي زمسر داره والام کربن و هیدروژن بندی چیکو بیادم سر و تا او بشه پیدا کردیتند سه زمسردار دیاره زمسر او بشه چی پیدا کردیتند با برانگ چیت که بیتن او بشه چی پیدا کردیتند ای کربن و هیدروژن که پیدا کردی بیادم سر تا کو لکحول دا بشه بیادم سر زورتر بی چونکه او زمسرداره او توانوی او مادی تیلی دیتن کم دکت توانوی لعاو دا کم دکت یعنی میثانول زیادتر ده توی تو لعیثانولی ایثانول زیادتر ده توی تو لپروپانولی پروپانول زیادتر ده توی تو لبیوتانولی بغوی تیه و بغوی بشه بیدم سرکه یو کات سمت سمت سمانه بو پینت هر پنج صد و دوباره دکمه دو توانی لخود دوائی بنوسیه و اوه تزیل دکرد قصه یکم دویان لسر چه بو پلیکولان پلیکولانی کحولکان برسر لپلیکولانی الکانکان چکوانه دو توان لنیوان خواهیم بندی هیدروژینی پیگ بینیم بلا ما آنه نتوان بندی هیدروژینی پیگ بینیم ولو اگر کحولک تو کمالای هیدروکسیلی هبی زیادر بندی هیدروژینی پیگ دینیم بمش پلیکولانکی برسر دبی لکحولکی کمالای هیدروکسیلی تیده بی قصه یکم واتا سیم بعام لسر توانوی دبیت یکم لو توانوی کحول عدد توی تو بلام الکان نتوی تو تکو کحول کند توان بندی هیدروژنی لگل آو پیک بینن بلام الکان کند توان بندی هیدروژنی لگل آو پیک بینه و اگر کحول دو کمال هیدروکسیلی هبید توانه زیاتر بندی هیدروژنی لگل آو پیک بینه تن بلام اگر کحول گپ کمال هیدروکسیلی بی آو کمتر پیک دینی لیه توانوی تیلی دتن زیاتر دبیتن اویک دایولکا لتصاو اولکی به همان بارستیان اگر همان بارز تجنبو مهم اوه دایولکا زیادتر دا طانی بندی هیدروژینی لگل او پیک بینی وگل اولکی که دو کمال هیدروکسیلیه لوه اوه زیادتر بندی هیدروژینی پیک دینی قصه سیم و کتایی توانه و تا کحولک بشی بیدم سری زورتر بیتن لعاو دا نتوی تواتسون که کمال هیدروکسیلکی لوی زحمت دی بیتن سو درست کاتن او بند هیدروژینی درست بکاتن لوه تم بشی بیدم سرم زورتر بی او توانه هم تیلی دیتن كم دبيتوا لو أنا بقعت حدودة شهر نتويتوا لأودا كحولك. باش بابين السرت أو زعر بكار هنا. لرو بكار هنا نوا سيقسم إذا لرو لروش توا دوقسم لسفلي كلان أبو سيقسم شمل ستوانة أبو. لرو بكار هنا نوا لين درش سيقسم عن هي كقصيلة سرة. يكميان أو كحولي سيكوم الله هيدروكسيلي تدا بيد قوتريتن يقدوسي بروبان ترايول ناو با وكيكلي سرولا. او لوتس بکردیتن چون کسی او چیه بواری پیدا بونی گلک هاو بشه بند داتن لگل آوی ناو هوا بو او شوینکی بشه داری بمینه توا کلبو نیویو ملحم و سورا و اوشتانه
بكارديت قصي دوما دائما كحول كان تتواندريد وكو اوكتان ساكر وش بكاربيتن بون منا ايثانول لقل غازولين تيقل دكريتن واتا لقل بنزيني سيارة تيقل دكريتن بريجي تسن نو بيك بو برهم هيناني ماديك كبيدو قوتريتن تي غازو هول كتيدا اوكتان جماري برز دكاتو بمش باشيو خرابي هيا باشيكي اوهي كباشتر دو اكسيتن اوكتان جماري كدلو بو برز دكاتو يارمتي جنزيني بيترولا كدداتن قصي بس او تيد كي هي خرابة شي هي خرابة كي تيا وزيه چي كم تر دداتا سياري وقلوي بتنيا غازولين ديدا كواتا اصلا لبو سياركي خراب دبيتن نك باجي يعني شتاكي باشي وزارشتاكي خراب تريشي هيا ولكو تايدا هركسيق ميثانول بخواتوا واتا كحوليك بخواتوا كميثانولي تدابي او ميثانولا بغوي انزيمي دي هيدروجينيسي كحولي دبيتة تسي دبتا فورمال دي هيد باشان اويش دبيتة تسي ترشي فورميك كتيدا زور جهرة وغير إيثانولي بخواتو دبتا أسيد ألديهايد باشان دبيتا ترشي سركي هوا دارم همو كسي خوي بدور بقريتن لكحولي كالبو خوي زور خراب دبيتن.